سلطان لبت سرپرشتی کردن و پاراستن و بکارخستنی شوێنەوارەکان یەکێکن لە هێڵە گشتەکانی کارنامەی حکومەتی هەرێمی کوردستان. شوێنەوارەکان جگەلەوەی سەرمایەکی گرینجی هەر وڵاتن هۆکارێکی باشیشن بۆ ڕاکێشانی زیاتری گەشتیاران. بەپێ ئەو زانیاریانەی دەست تیمی پرۆگرامی هەنگاوی نوێ ئەمکەوتوون تەنیا لە هاوینی ساڵی پار حەفدە تیمی شوێنەوارناسی بیانی لەگەڵ تیمەکانی بەڕێوەبەرایەتیەکانی شوێنەوار لە هەرێمی کوردستان سەرقاڵی گەڕان و پشکنین بە ئامانجی هەڵکۆڵین و پارێزگاریکردن و نۆژەنکردنەوەی زانستی شوێنەوارەکانی هەرێمی کوردستان بوون. ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستانیش بڕیاری داوە ساڵانە 900 ملیۆن دینار بۆ خزمەتی ئەم بوارە تەرخان بکرێت. جگە لەمانە پلانی حکومەتیە و چۆن بایەر بۆ سێکتەرە دەدرێت دەوەری ئەمجاری پرۆگرامی هەنگاوی نوێمە. ئەمیش بە میوانداری بەڕێز کەیفی مستەفا بەڕێوەبەری گشتی شوێنەواری هەرێمی کوردستان. کای کەیفی بەخێر بێ. هەمیشە لە میانی پرۆگرامی هەنگاوی نوێم باس لە هەنگاوەکانی چاکسازی کابینەی نوێمی حکومەتی هەرێمی کوردستان دەکرێت. بۆیش وەکو دەستپێکەمەوێت بپرسم هەنگاوەکانی ئێوە بۆ پێشخستنی سێکتەری شوێنەوار لە هەرێمی کوردستان چیە بە تایبەت لە 2021 لە ساڵی 2021؟ هەم بەڵێ زۆر سپاس بۆ ڕێخستنی ئەو بەرنامەیە و ئاوردانەوە لە شوێنەوار لە میانەی بەرنمەیەکی ئاوادا. بێگومان لێرەوە دەتوانین باشتر پەیامەکەمان بگەین و دەبێتە ناوەندێکی ئەوەی کە هەم پشتیوانی و پشتگیری شوێنەوار دەبێت. دەربارەی پلانی ئێمە بۆ چارەسەرکردن و پێشخستنی شوێنەوار ئێمە لەسەر و بەندی ڕاگەیاندنی کابینەی حکوومەت کابینەی نوێم هەر لە ڕاگەیاندنی کارنامەکەی کاتێک کە تەوەرەیەک بۆ شوێنەوار تەرخان کرا و بەڕاستی زیاتر گەشتبینی کردین و جێگەی دڵخۆشیمان بوو. چکو یەکەم جارە لە هەرێمی کوردستان لە کارنامەکانی حکوومەتی هەرێمی کوردستان بابەتی شوێنەوار بخرێتە کارنامەی حکوومەتەوە. دوا بەدوای ئەوە ئێمە لە ڕێی وەزارەتی شارەوانی و خۆمان لە بەڕێوەبەراتی شوێنەوار پلانێک مانداڕشت، پلانی ستراتیجی شوێنەوار کە ئەو پلانە هەموو لایەنەکانی شوێنەوار لە پاراستن وەکو لە سەرەتای بەرنامەکە ئاماژەت پێدا لە پاراستنی هەروەها بەگەرخستنی شوێنەوار و نۆژەنیەتی نۆژەنکردنەوە، چونکە بابەتی نۆژەنکردنەوە ئەوانش هەمی دەچێتەوە بواری پاراستن و پارێزگاریکردن لە شوێنەوار. دوا بەدوای ئێوە بەڕاستی هەموو ئەم پلانە پلانیشی زۆر زۆر گرنگە. پێم وایە ئەگەر ئێمە بکرێ و یان پێداویستەکانی جێبەجێکردنی ئەو پلانە ئامادە بکرێن و دابین بکرێن شوێنەوارەکانی هەرێمی کوردستان لە چەند ساڵی داهاتوودا دەچێتە ئەو ئاستەی کە ئێمە پێشبینی دەکەین و خواستی بۆ ئەگەر بەکردەی قسەی لەسەر بکەین لە ساڵی لە سەتای کابینەی نوێمی حکوومەتی هەرێمی کوردستان وەکو خۆتان ئاماژەتان پێکردکە پاراستن و گرینجیدان بە شوێنەوار بەشێکە لە خاڵەکانی کارنامەی کابینەی نوێم کەواتە بە چاوێکی گرنگیەوە تەماشای دەکرێت. یعنی لە ڕووی کردەییەوە کاتێک ئەمە لە کارنامە هەیە دێتە لای ئێوە بۆ پرۆسەکە بەردەوامی هەبێت چی کراوە چیتان کردووە لە ڕووی چاکسازی لەلایەک لە ڕووی هەنگاوەکانی بەرەو پێشبردنی ئەو کردەش دەکرێت بڵین ئێستا دۆخی شوێنەوار لەگەڵ ڕابردوو جیاوازە بەڵێ لە بواری چاکسازی ئەمەش دەکرێت نەک بە تەنها بەخسە بەڵکو ئێمە ئاماژە بە کۆمەڵێک بابەتی گرنگێنەوە. ئێستا هەر بابەتێک کە پەیوەندی بە شوێنەوارەوە بێت ئەگەل لە ئەنجومەنی وەزیرانیان لە هەر شوێنێک بێت ئەوە ڕای شوێنەوار لەسەر بابەتەکە وەردەژێت. ئەمە زۆر زۆر گرنگە کە بێگومان یعنی ئەمە ینی یەکێکە لە ستێپەکان لە قۆناغەکانی هەنگاوەکانی چاکسازی. بابەتی دووەمیان لە ڕێی ئەو کۆبنەوە بەردەوامانەوەواروە ئەو کۆنتاکە من باشڕێی کە ڕاستەوخۆ جاران بەڕێوەبەرایەتی گشتی شوێنەوار کە بەڕێوەبەرایەتێکە لەسەر ئاستی هەرێمی کوردستان لە زۆربەی زۆری وڵاتانی دنیا شوێنەوار وەکو دەستەیەک یان وەکو مؤسسەیەکی سەر بەخۆ ڕاستەوخۆ سەر بە ئەنجومەنی وەزیران یان سەرۆکی حکوومەت یان پەرلەمان یان دەسەڵاتە باڵاکان لە وڵاتەکان بەستراوەتەوە لەبەر ئەوەی پەیوەندی بە ئەمنی قومی وهەروەها لایەنێکی گرنگی شارستانیەت و کەلەپور و کلتوری هەر نەتەوە گەلێک پێکدێنی. لەو ڕوانگەیەوە ئەم جارە لە لێرەدا بەڕێوەبەرایەتی شوێنەوار کە جاران وەکو بەڕێوەبەرایەتێکی لاوەشی سەر بەدەستی گەشت و گوزار بوو ئینجا سەر بۆ وەزارەتی شارەوانی. یعنی ئەمە بەڕاستی یعنی مەسەن کارەکانی ڕۆتینی زیاتر کارەکانمان دوا دەکەوتن. لەو کابینەیە ڕاستەوخۆ ئێمە بەسترینەوە بە وەزارەت شارەوانی و تایبەتریش بە نووسنگەی بەڕێز جنابی وەزیری شارەوانیەوە کە زۆربەی زۆری ئەو بابەتانەی پەیوەندیان بە شوێنەوارە هەیە ڕاستەوخۆ لە نێوان وەزیری شارەوانی و بەڕێوەبەرایەتی لەڕووی ئیداریەوە هەنگاوێکی زۆر گرنگە
و تراديش زور همو او القو هنگاواني كا روتين بونو و كاركان شوينوار طاقت روشينه بولا انزام دانيان امانه باش بو يعني صوت بيشوا لرويش كوا اما بدنگوا هاتن هلا بهوي او كم كنو او روتينوا بردوام همو او كيشو گرفتاني كشوينوار هن اما راستو خوك لقل وزير شارواني دادنشين يعني مثلا كوبنوي مانگانه یان کوبنوی تایبت یان بکاتی پیوست انزاتسی به هر شویگ به براست درگاه کن من لیک رای توا سبارت به پاراستنی شوینوار و گیاندنی پیامی شوینوار به وزیر شاروانی که به تاکید یویش یعنی اندامی انزومانی وزیرانه یا توان راوا بشکل چشکانی ایما لره اوانو سار سر بکریم باشکا کفیو بونمونه استا کاتکا وزارت شهروانی دیوید مولب داده پروژه. ام پروژه دیت لایه و با وی تاتسن حسابی براست نی شوینواره کند کرد. ما بسته او پروژه نی که پروژه نشوینواره. بله. بگو من وانی که نش پروژه چی نشته زیاد. بله. اما براستی است مثلا اما کارش زور باشه. همو او پروژه نی زور بی زوری نعلم هموی. بلام زور بی زوری او پروژه نی اگر وزارت شهروانی به هر وزارت خواند. حتی وزارت کانت کش بپی او نوسراوی که امکات خوی عرصه انزومانی وزیران ما کرد کاتک مولد داده به هر پروژه یعنی پیوسته پیش انزام دانی پروژه که برای برایتی گشتی شوینوار آگادار بکرید تاکو ایما برای برایتی پیوندی دار لو شوین انزال هر شک بله شارکانی کردستان آگادار بکنه و اگر نوسی چی شوینواری که ویتا بردم پروژه که ایما کاری بپلی شوینواری تدا انزام بدین بو پاراستنی نوس شوینواری کو دیکومنت کردنی هاو کرانم پاکیزه شان آماده کردو بلام برد لوق سلسر یاسا دکید بشی زوری ام هنگاوانی که بابلین بربستیان اخریت سر بو ساک سازی و بو کار کردن لوانی زور زر یاسا کام بید ام سال یاسا اقدر سو یاسا شوینوار طبعا سال 2000 بله یعنی لم کابینه یاسا شوینوار در سو تاتسن ام یاسا کار اساسیت هم بوده که با سекторی شوینوار. بگو من هیچ کاری به بیاسا و تایبته شوینوارش یاساش تایبته هی. پیش درسونی یاسای شوینواری هری میکورسانش یاسای برای بردن و پاراستنی شوینوار و کلپور دارن امتن های یاسای شوینوار بو کلپوری دانه بو لو یاسای هری میکورسان کلپوریشی لوزیات کرده. بگو من یعنی هر وقت باشند که یعنی همه کاری که دبیل سوارسیوی یاسا و بیاسای رج بخره و لری یاسا و کارکان انزام بدین. اما یعنی وکم مؤسسات حکومت و آنها دبی لری یاسا و رین مایکان کارکان زیب زیب کرد. او یاسای که باست میکرد. اما پیشتر کار من به یاسا شوینواری عراقی دکر که یاسای چکون بو جمعه 59 سالی 935. ام یاسای چی زور زور کون بو. یه شکل خواستکان من که املا سالی پر کنفرانسی که من بس کنفرانسی زیاد کردنی ده هات کان بوشوینوار یه شکل راست پرده کانیشی او بو که اما یاساک بوشوینوار درسی بعد خوشبختانه یاساک درسو بلام اما پیمان باش بو زیادتر لو یاساک چون که اما لمیدانی بوار شوینوار کرده که این وکو اداری و کنتک باشتر من لگل مسئله شوینواری کن هیا خوشتر دبو باشتر دبو و سرسری چشکان من باشتر دبو لوی که امال همو هنگاو کان حتی کاتل پرلمانش قصیل سکرا و دنج لسر درا یعنی لین پیوندار که شوینوار بو و تایبتی برو برگش شوینوار لوی اماده بو ها بلا من نهی کمیسا یاسا که بلا یاسا که من اما زور زور باشا بلا بلا یاسا که مدیر نتارا دیگ بلا هم دکرت هموارش بکرتو وانی دکره هموار بکرتو امال لسوارسیوی او کنفرانسی لبسنوی نوفمبری امسال انزام من دا دوام من کرده لسوارسیوی راس پردکان من هموار بکرتو للاش که اما کمال اخ رینمایی من در کردیل لو آسان زیبا زیکردنی او یاسا که اویش پیشکش با وزارت شهروانی کرانی بو اوی اوانش پسند دیب کن تاوکو بیتا پرپشت یک بو کارکانی شوینوارو واروها زیادتر به یاسایی کن چوکا ایمال شوینوار لحنی شوینوار لحنیش زور زور گرنگا لحنیش فرا رهنده لحنیش فرا پسپوریا تنها اونی یعنی مثلا بلین تو لناوچه شوینواری کنو پشکنین دکی دبی پسپوری بواری خاکناسی ته بده بواری انتروپولوژی ته بده بواری اسکناسی ته بده بواری شهرستانی تکان بواری چینکان بواری گلینکان بواری خوینوی تابلیتا قرینکان
اما بواری جیولوژی بایولوژی هر وها بیتوا خوینو زمانه کونه کان هم اولانه د بی اماده بن لبر اوا یعنی لانی شوینه ولا لانی چی الوزو هستیارو بل فرهنده هر وکو باز دک یعنی مثلا کنو بوشکنی اما پیدرن کنو بوشکنین یعنی او بفلسو او انا یعنی کاری هالکولین دکره وکاری نوجن کنو شوینه وارش هل لم سوارت سیوی دا اما دوام من کرد که زور به زوری پروژه کنی شوینواری راست خود لان اداره شوینوار بشه وی تنفیزی مباشر زی بذی بکنن لبر او اما نه تو این لهر انجام دانی زور به زوری پروژه کنی شوینواری سه کنار پوش کنیم بیاد سر روبه شوینواری بیاد سه نوجن کنار بیناو بالا خانه کلا پولی کن بی کاتش دیاری کلا و بودجهش محدد بالضبط دنبنی لبر اوی هندک زار زور پیش من با کات دبی پیش من با هندک مواد دبی که دست نکنن که کیفی با پیکوا او پاکت زبین که هاو کارانم لسر شوینوار آماده این کرده فرم شوینوار میجوی کان من بشکن لسر مایه میجوی کلتوری ولاته کمان و پاراستنیان ارکی کی لپیشینه من دبیت و کاردکین با بهستر کردنی آلیتی دوزینوه و سرپرشتی و پاراستنیان و هر وها حولی بکارخستنی کاراتری هم شوینوارانه دادین با بواری گشتیاری بپی استاندار دباوکم لم پاکیزه دا بدوای جیب جیبونی امبالینه دا دا گرم که آیا تا چنده. بایغ بشونوار میجوی کان من دراون که بشکن لسرمایی میجوی و کلتوری هر ولاتیک و آیا تا چنده هولی بکارخسنی کاراتری ام شونوارانه دراون با بواری گشتیاری بپیستان در دا باوکان. ایره شونواری کمونه لدوهوک لنزیکی آسکی موصل که ایکی که لگرنگترین و گورترین شونوارکان سردمی میتانیکان تیمی که بیانی به هاوکاری شارزانی نوخویی کاری تیدادکن لیکولی نولم شونه یکم جار لدوهزار و هجده داده سیپی کردوه که ایکی که لشونوار گرنگکانی تلارسازی ایره ایکی که بوه لشانشین گورکان وکشانشینی مصر بلام سر رجبونی او ریگا لکاری تیمکان دا گری که با تواوی همو شانشین که بدوز نوا درفتی کارکردنیان همو کاتیک با دوباره نابیتوا دو پروفیسوری آلمانی لیره کارکان برای و دبنو ازمونی که زور و فراوانیان لشونوار ناسی ده هیا ایما لیرین لشونواری کمونه که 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 لگرینترین و گورترین شونوارکانی سردمی میتانی که لدهوکا لیکولینوه لم شونه یکم جار لدوهزار و هشته دستی پیکر که یکی که لشونواره گرنگکانی تلارسازی ایما لزستانی دوهزار و بیست و دو ده دلخوشیم به بردوامی من لیکولینوه کن لما و کرتی لیره کردکین نوچه زیاتر من دوزیه و ایره یکی که بوه لشانشین گورکان وک شانشینی مصر ایما بدوای پرسیار نزان راوکان ده گرین لبر شانشینی میتانی و ام پروژه لناوچه کمونه یکی که لگرینترین پروژه شنواری کرد او ناوچه دا پوش راو با روپوشی که سردمی میتانی شانشینی میتانی تنیا او شونه هیا که ایم دیزانی با لیکولی نوش بردوام دبینو گرینجی که اوه تاک شونه راستو خوب بمان باد با سردمی میتانی لم شونه بروادکین شونواری بالخانه بدوزینو ایره بالخانه گوری لیبو اگر کات من هبید با چوار سالی دیکش بردوام دوید با اوی با تواوی وینه تواوی شونواری من هبید بلام با هوی اوی جارش دیکه او دای دا پوشید ناتوانی با دلی خو من کاری که دابکین So maybe we will work there for many years with our Kurdish colleagues but only from time to time when we have a chance پروژه لیکولینوال ناوچه شوینواری کانی یکو کمونه ای که که لپروژه کانی رخراوی شوینواری کردستان که به هاوکاری برابراتی شوینواری دوهوک پروژه که کاری که لیکولینوی رزگار کردنی وردی تیده انجام دادره که دبیتا گرنگترین دستکوتی میجویی به هرمی کردستان اکمین جاره بشین خیلالوی پروژه دیروک و شهرستانیتا میتانیا بو خلق خو و هر واسا بو همی ولات جهان دینه دیار کردن بلگه دیف وان پیزانینت مهین آنیت ما ورگردین ش مختبرا طبعا او تست بود یک کردن دورت 1500 پیز زاین حتی که 1800 پیز زاین
افشین ورات ویناف بریدونه اورشوفی پروژه اوا اف افسکرا وخت دونو یووه نهلیتن مروی پلانک بو ویره هبی چونکی تهندید اوف هوتا خوره تهندش نش که که و اوف بلند بو و جهاندی اوف خوره بیت ام دی شول کین اتومتا موزخانی هولیر لیره لگل دوباره گرانوا با میجوی پرچه شنواریکانی نو موزخانه هاوکات برابری شنواری هولیر باز لکارو چالکیکان اندکا که سر رای قیران یک لدوی یککان لکابینه نویم حکومتی هرمی کردستان ده انجام یانداوا دروازه و کوگا با موزخانه کش دروز دکریت اما چند داوکاری ایک من کرد با یک لواد دروستینی کوگا بو برابرتی شنواری هولیر با موزخانه سروکاتی انجمنی وزیران و موافقه با کراوا امش دو پروژه من هیا سیاش کردنی دیدی بخشان و نوزنتی نوی قلعه بانو من لیست اداو لحرمی کردوسان ده کامل یک نوچه شنواری کار یانتی داده کری لوانه لبادینان ده کار لنوچه شنواری کمونه ده کری لی اسکی موسل به همان که ده قشلی اکری نوزن ده کری تاو هر وک ناوچه ایشی دیکه که وابای خو گرنجی خویی هیا که اویش بریتیه لعشکوتی چارستین لگرمیانده استا کار دکره با نوشن کرده وی قلای شیروانه هر وک سرای کفریش نوشن دکره و شاخی کورش به همان جور کاری هلکولینی تیده انجام دادره به تنیا لحاوینی سال 2021 دا حوه تیمی بیانی جور او جور به هاوکاری برابرتیکن ایشونوار لحریمی کردوسان دا کاریان انجام داده ولی هریمی کردستان. لصال بریاری وزارتکانی شهروانی و دارایی بریاری نوشن کردنی قلعه دره و خانوا کلاپوریا کانو بازار و قیصری کفری پلانی بودن روا. با دوباره نوشن کردن و سرای کفریش بریاری بود در شو با اوی کاری تی دبکری. سبارت با خانه کلاپوریا کانی کفری و بازار و قیصری کفری دوای ویدا ثابت 2013 بری حوت میلیاری. بو ترخان کرام بسی نوشن کردنوی بلام بداخل و بوهی قیران داری او پروژه استاوا بلام خوشبختانه لیستادا لگل برابری گشتی شنوار کردستان و برز جنابی وزیری شهروانی گشت گزار لحولی او داین بتوانی رکا چاریک بدو زینوه نم کابینه لحولی ویا گرنگی زیادر با شنوار داد بیم داوکاری نیوا داریشین که بتوانی حکومتی هرم با جدی آور لشون و آرکانی کردستان و گریمان به تایبتی بداته و دب اویش با شکر کردن ویده صلات کانه تنیا هولیه رو دوها کو گرمیان نیه که و کاری گران و پرستنون رو جن کردن ویش نواری تیده انجام بدره بلکو زور بین او چکانی کردستان لم کابینه دا ام هولانی تیده هیو کاریش بردوامه مویت لسر موزخانه لید برسم بگو من موزخانه چه که لو شوینه گرینگانه که سیمای حزاری و شارستانی هر ولاتک پیشانده داد بشیوه چی گیشتی هسته کرد لکردستان کم تر بایخ با موزخانه دادرید بشیوه چی گیشتی بگو من لسر موسیخه یعنی موزخانه کانی آرد بشیوه چی گیشتی خصده کم لنویشانده لسر موزخانه شوینه واری وتی موزخانه شوینواری مال هریمی کورسان سوار موزخانه شوینواری من هه لا هریمی کورسان موزخانه هولیر و سلیمانی و هر وهاد دوه کو گرمیان بلهم اگر باسی اوب کین او موزخانه لاستی خواستو یا لاستی خواستو گوری میجو شهرستانی ته کورسان هم حضارن مخلی بلا ا درین نخیر هم لروی بنا و هم لروی گرنجی پیدان زیاتر اما موزخانه کان مان هوبیکن لا سبب ریو برایته کان دبوایا امزور داش مان کدی که موزخانه کان زیاب کرینوا و ببنه بر برایتی چی سربخو تا وکوبتوان باشتر یعنی گرنجی به موزخانه کان بدن و موزخانه نشتیمانیش من زور زر بس او دکم بو گلیش هاوشوی ما پیوز بو دهن موزخانه کورسان هبن نکتن هم موزخانه شوینواری بلکه او موزخانه نه که گزارش لمعانات و میجو کلپور و کلتوری خلچ کردستان و گلی کردستان دکا بدرجای میجو تا استا بو ایکاته که وفده چی بیانی یا کسی چی بیانی دهت ایره بی اوی تو با نظری باسی میجو شهرستان تی اوناو چیلو که بلکو با تاوی چی گلوش موزخانی ریالتی یعنی حقیقی بو گشتیاریش یعنی بله آوار و هم من باسی اوب کم یعنی موزخانه کان لهم دنیا سرطاوی گرنجی پیدا کرنی دهاتن که حتا استا بهوی نبونی موزخانه مدرن پیش کوتو و او موزخانانی که پداویستکانیان تدا
جێ بەجێ ئەو پێداویستی و ئەو خزمەتگوزاریانی کە پێویستن لە مۆزەخانەکان دابن ئێمە نیمانە. دەربارەی مۆزەخانەی نیشتیمانی کە لە پایتەختی هەرێمی کوردستان ئامادە بکرێت، ئێمە دیزاینێکمان لەگەڵ یەکێک لە کۆمپانیاکانی ئیتالیا ئامادە کردیا، پێویستی بە بودجێیەکە بۆ بنیاتنانی هەردوو قۆناغی کۆنسپت دیزاین و دیتێل دیزاینەکەشی تەواو بووە. ئەگەر ئەمە بواری جێبەجێکردن دەکرێت هەرنا ئەو مۆزەخانەیە تەواوی ئەو هۆڵانەی کە پێویستە هەرێکێکیان تابیر لە قۆناغێکی مێژووی ڕنگدانی و قۆناغێکی مێژووی بێ و مۆزەخانەی کەلەپوور هەر لە چوارچێوەی ئەوە بکەینە شارێکی کەلەپووری گەشتیاری کە هەنگاوتان بۆ هاوێشتووە. بەڵێ، ئێمە دیزینەکە ئامادەیە، پێویست بەوەیە کە بودجەکەی لۆ تەرخان بکرێت پسە بواری جێبەجێکردن. زۆر باشە. هەنداتان بۆ ئەو کەسانی کە پارتیەکی شوێنەوار دەدۆزنەوە، بێگومان ئەم مۆزەخانانەش دەبێت پڕ بکرێنەوە بۆ ماتریالانەی کە پەیوەندیان بە شوێنەوار هەیە. یعنی لەوانێ زۆر زاخەڵکانێک پارتیەک لە شوێنەوار بدۆزنەوە، یعنی هەندانتان بۆ ئەم خەڵکانەتی. من پێم خۆشە باسی ئەو بکەم، مەگەر ئێمە بمانەوێت بکردنەوەی مۆزەخانەکان، ئێمە ئێستا لە هەرێمی کوردستان یعنی ئەوەندە پارچەی شوێنەواریمان هەیە و پارچەی شوێنەواری دەگمەنمان هەیە، دەتوانین دیان مۆزەخانە پێ بکەینەوە. چێشەمان ئەلەوە نییە. دووەمیان دەربارەی هەندان خەڵک، یعنی کە کاتێک پارچەیەکی شوێنەواری دۆزێت و خۆت دەزانی، یعنی معاملەکردن و بازرگانی کردن وهروها گلدانەوەی پارچەی شوێنەواری لەلایەن خەڵک، یعنی بە جەریمە حساب دەکرێت و قانونی شوێنەوار سەلسەدانەیە. نەکە لای ئێمە مەمثلەن بە درێژایی مێژووی یاساکانی عراقش هەر بەو شێوێ بووە و لە دنیاش بەو شێوەیە و نابێتانی پازگانی با شوێنەوار بکرێت. بەڵام لە هەمان کاتدا دەبێت هەندانێکە بێت بۆ ئەوەیکەوە ئەو خەڵکانەی کە پارچەی شوێنەواری لانە بە شێوەیەك بەڕێکە و چکە. ئێمە 5900 شوێنەواریمان هەیە لە هەرێمی کوردستان، زیاتر کە لە سەدا نزیکەی چلی هەرێمی کوردستان ڕووپێوی شوێنەواریمان کردیە. سەردەمی پێش و تا ساڵانی 1970 نزیکەی 3900 شوێنەواری هەبوو. ئێمە ئێستا جارشکە بە شێوەیەکی بەهۆی پێشوەچوونی تەکنۆلۆجیا و هەروەها ئامێرەکانی دۆزینەوەی ناوچەی شوێنەواری و پێشوەچوونی زانستی شوێنەوار، ئێمە جارشکە مەسە شوێنەواریمان لە سەختەسەری هەرێمی کوردستان بە هاوبەشی لەگەڵ تیمە بیانییەکان و شوێنەوارناسانی خۆمان دەستمان پێکردیە. ئێستا سەرووی 5400 ناوچە شوێنەواری لە ئێمە تۆمارە لە سەرتاسەری هەرێمی کوردستان. یعنی ئەمە زۆر جار هەموو ئەو ناوچە شوێنەوارە دەکەوێتە ناو بڕچی خەڵک، دەکەوێتە ناو ناوچە کشتوکاڵیەکان لە کاتی کارکردن و ئەوان دەبینێ هاوڵاتیەک پارچەی شوێنەوار دۆزێتەوە. ئەمە لە چوارچێوەی ئەو 900 ملیۆن دینارەی کە هەتا ئێستا لەلایەن وەزارەت دارایی و بەداخوا دوانجێ بزێنێکی ساڵی پار بڕیارەکە هەیە. بەڵێ، بڕیارەکە ئێمە راپۆرتێکمان پێشکەش کردبوو کە مەسەلا 900 ملیۆن دینارە چۆن سەر بکرێت سەدا 35 لۆ نەژەنکردنەوەی بیناکە لە پوریەکان و هەروەها سەدا 20 نزیکەی سەدا 20 بۆ پاراستن و تەرژینکردن ناوچە شوێنەوارەکان، سەدا 25 بۆ نۆژەنکردنەوە بەشێکی بۆ هەندانی ئەو کەسانی کە پارچەی شوێنەوار. کاتی بەرنامەکەم تاوا دەبێت بۆ با پرسیارت لێ بکەم، یعنی شێواندنی شوێنەوارە گەشتیاری، یعنی شوێنەوارەکان لەلایەن گەشتیارانەوە یەکێکە لەو دیاردا هەر قێزەوانانی کە دەیبینین بەڕاستەکەی چێ بنووسین لەسەر دا، یعنی لەسەر دیواری ئەو شوێنانە چ تێک شکاندنیان لەلایەن گەشتیارانەوە، بۆ ئەمە چ ئیجرائاتێک کراوە، چ یاسا چ دەستان دەکاتەوە لە مامەڵەکردن لەگەڵ ئەم زۆرە گەشتیارانە. یعنی ئەمە یەک کلو پرسیارە جدیانەی کە لەوانەیە زۆر جار خەڵکی دڵسۆز لە هەرێمی کوردستان یعنی بیکەن. بێگومان بەڕاستی یەکێک ئەمە پەیوەندی بە سەقافەت و کلتوری خەڵکەوە هەیە. بەداخەوە ئێمە دەبینین کاتێک کە کەسێک دەستە ناوچەی شوێنەوار لە زیاتی ئەوە بیپارێزێت زووکە پاراستنی شوێنەوار بە تەنها ئەرچی ئیداری شوێنەوار نییە، ئەرچیی هەمەلایەنەیە لە هاوڵاتی ئەوکە بگرێت تا دەگاتە گەورەترین دەسەڵات لە هەرێمی کوردستان. پێویستە هەموویان یعنی شوێنەوار پارێزن، چونکە بریتیە لە پاراستنی مێژوو کەلەپوور و کلتوری ئەو نەتەوەیە. ئەگەر یاسا ئاماژەی بەوەداوە ئەوانەی کە بە شێوەیەکی خراپ یان ناوچە شوێنەواریەکان تێک دەدەنیان دەشێوێنن، یعنی سزای توندی لەسەر ئەو مەسەلان دانەیە. بەڵام دەکرێت ئێمە بۆ هەموو ناوچە شوێنەواریەکان کە هەتا ئێستاش نەمانتوانیوە، بەڵام ئێمە بەردەوام وەکو باسم کرد ئەو کۆنفرانسە ئەنجام بەداوە دوو ڕۆژ پێش ئێستا کۆبنوویەکمان لەگەڵ دەستەی گەشت و گوزار کرد بۆ ئەوەی ڕووپێویش سەرتاسەری لە هەرێمی کوردستان بکەین بیکەوە بۆ دیاریکردنی هەم ئەو ناوچە شوێنەواریانەی کە شیاوی بە گەشتیاریکردنن بیکەوە لە نێوان گەشت و گوزار و
شوێنەوار و هەروەها وەزارەتی شارەوانی بۆ کاری ئەویان لەسەر بکەین کە بەگەشتیاریان بکەین بۆ بنە سەرچاوی داهات و هەروەها ناساندنی چونکە ئێمە بەڕاستی ئەگە بمانی مێژوو شارستانیەتی گەلەکەمان و کوردستان بناسێنین دەبێت زیاتر گرنگی بە لایەنی گەشتیاری ناوچە شوێنەواریەکان بدەین هەم وەکو ناساندێن و هەمیش وەکو سەرچاوەیەکی داهات و پەیداکردنی هەلی کار بۆ خەڵکی ناوچەکان هەتا ئەگەر ناوچە شوێنەواریەکان زۆربەی زۆری ناوچە شوێنەواریەکان ناموچی خەڵکن و دەکرێت ئێمە کەرتی تایبەت و وەکەسەکان بین هاوبەشیان پێ بکەین بۆ ئەوەی کە بتوانین یانی ئەو ئامانجەی هەمانە لە پاراستنی شوێنەوار و ناساندنی و هەروەها پەیداکردنی داهات و دروستکردنی هەلی کار ئەلەو شوێنانە من پێم وایە لە هەرێمی کوردستان وەگەشبینیشم لەوە کە بەڕاستی ینی حکوومەت ینی لەو قۆناغا تێگەیشتنیش زۆر باشی لۆ شوێنەوار هەیە و ئاوردانەوەی هەیە و ئەبەش لە میانەی بەرنامەکانی وەکو ئێوە و ڕاگەیاندنەکانی دیکە دەکرێت بە هەمومان یعنی بکرێ هەوڵ بدەین بە ئەوی کە بتوانین ئەو سەروەتە گەورەیە نیشتیمانیە قەومیە هەروەها مرۆڤایەتی ئێستا شوێنەوار لەوە دەرسوەکە موچینەتەوەی و گەلێک بێبەڵکە و یعنی بۆ تا سیفەتی ئەوەی وەگرتێکە بابەتێکی ئالەمیە و لە قسەکانشانی ئاماژەمان پێدا نزیکەی 70 تیمی شوێنەواری کەمە بەهۆی کۆرۆناوە بۆ ئەگەنا زیاتر لە 50 تیمی شوێنەواری ئێمە مۆڵەتی کارکردمان پێداینە کە ئەوانە دەستکەوتێکی زۆر زۆر گرنگە هەم لە هێنانی سەرمایە و هەروەها لە بە دیکۆمێنتکردن و پاراستن شوێنەواریەکان و بێتە دیکۆمێنتی گەورەی ناوەندەکانی معرفی لە سەرتاسەری جیهان و زانکۆکان بەڕێز کەیفی مستەفا بەڕێوەبەری گشتی شوێنەواری هەرێمی کوردستان سوپاس بۆ زانیاریەکانت سوپاس بۆ ئەوەی بەڕێز سپاس بۆ ئێوەش کە بینەرمان بوون تا دیدار هەرشاد بوون.